ژمارە کچی ئەفغانین لە نێوخانوویەکدا لە کابولی پایتەختی ئەفغانستان خوێندنگەیەکی نهێنیان دروست کردووە و تێیدا بەردەوامی بە فێربوون دەدەن. دوای ئەوەی قوتابخانەکان بەڕووی کچاندا داخران، بڕیارمدا لە خانوویەکدا قوتابخانەیەکی نهێنی بکەمەوە. کورسی و مێزمان لەم خانووە دادانە تاوەکو بتوانین لێرە بەردەوامی بە خوێندن بدەن. دوای ئەوەی تالیبان لە ئابی رابردوودا دەسەڵاتی لە ئەفغانستان گرتەوە دەست، یەکێک لە کارەکانی قەدەغەکردنی خوێندن بوو بۆ کچانی ئامادەی و بەرەو ژوور لە بەشێکی وڵات. هەر بۆیە سۆدا باو خوشکەکەی بە هاوکاری بەخشەرێک ئەم ماڵەیان بەکرێ گرتووە و وانە بە فێرخوازان دەڵێن. زۆر جێگەی نائومیدیە. خوێندن لە قوتابخانەیەکی ڕاستەقینە جیاوازە لێرە. زۆر هاوڕێم هەن ناتوانن بێن لێرە بخوێن و لە ماڵەوە ماونەتەوە. لێرە سێ مامۆستا وانەکانی بیرکاری زانست و ئینگلیزی بە فێرخوازان دەڵێن. مامۆستاکان دەڵێن خوێندکاران بۆ هەوڵدان لە پێناو مافەکانیان هان دەدەن. بەگوێرەی ئامارێکی هاوبەشی ڕێکخراوەکانی منداڵ پارێزی جیهانی و یونیسف، نزیکەی 850,000 لە کۆی 1,100,000 خوێندکاری کچ لە ئەفغانستان لە خوێندندا بڕاون.